هەروەها نائەمکردنی کوردستان لەسەر تاسەی ڕۆژهەڵات بەڕێوە دەچێت چین و توێژی جوورواجووری کۆمەڵگەی ڕۆژهەڵاتی لەخۆ گرتووە کە بریتین لە چاڵاکانی مەدەنی فەرهەنگی ژینگە پارێزەکانی کوردستان بۆ کۆمەڵگای کوردی ڕوونە کە ئەم توێژانە لە پێناو پاراستن و گەشەی کۆمەڵایەتی ڕۆژهەڵات هەنگاو هەڵدەگرن بەڵام ڕژیمی کوماری ئیسلامی بەبی لە بەرچاوگرتنی یاساکانی مافی مرۆڤ و بنەماکانی ئازادی کە لە ساختار و بناقی ئەو دەسەڵاتە دیکتاتوریەدا هەرگیز نەبیندراوە بە تۆمەت و پەروەندەسازی و پاڵخستنی کەیسی سیاسی و ئەمنیەتی هەوڵی ناچاڵەتکردن و دروستکردنی دڵڕاوکی لە نێوان کۆمەڵگای کوردستان دەداتەوە هەروەها لە ڕێگای سینەمای بەزاهر ئیسلامیکرا و هەوڵی ناشرینکردن و چاواشەکردنی بزوتنەوەی ڕێزگاری خوازانەی کوردستان دەدات کۆمەڵانی وەزەڵاهاتی و خەڵکی کوردستان و نەتەوەکانی دیکەی نیشتەجی لە ئێران پایە لەرزووکەکانی ڕژیمی کوماری ئیسلامی کە هەرگیز لە کوردستانی ئیران قایم نەبوون و هەنووکە کە کوردستان ترسی خستووە دڵی دەسەڵاتدارانی کوماری ئیسلامی هەر ئەو ترسەشە بۆتە هۆی ئەوەی کە ڕژیم بەردەوامی و ئیرادە و خۆڕاگری خەڵکی تێکۆشەری کوردستان بەتایبەت لاوانی دەرەوەست و ئازادی خواز بە مەترسی لەسەر مانەوەی خۆی بزانێت بە تەواوی ڕۆنە کە لاوانی ڕۆژهەڵاتی کوردستان لەو کاتەوە کە کوردستان داگیرکراوە لە بەرامبەر زەبر و زەنگ و شەڕی داسەپاو لەسەر وڵاتەکەیان بیدەنگ نەبوون و نابن هەر بۆیە ئەو هەوڵانی ڕژیمی کوماری ئیسلامیش وەکو هەمیشە هیچ ئامانجێکی نابێت بۆ ڕژیم و ناتوانن دەنگی مافخوازی و هەوڵ و تێکوشان بۆ ئازادی لە کوردستان کرد بکەن ئێمە ڕێکخراوەکانی لاوانی ڕۆژهەڵات وەکو هەمیشە ئەو کردوانی ڕژیمی کوماری ئیسلامی مەحکوم دەکەین و ڕای دەگەینی کە هاودەنگ و شان بە شانی خەڵکی تێکۆشەری کوردستان و نەتەوەکانی دیکەی نیشتەجی ئیران لە بەرامبەر ئەو هۆڵانی ڕژیم بیدەنگ نابین و دەبینە دەنگی هەموو تێکۆشەرانی ڕزگاری خواز لە نێخۆ و دەرەوەی وڵات هەروەها لاوانی کوردستان دڵنیا دەکەینەوە کە بە هەموو تواناوانەوە شرگیرانە هەوڵ دەدەین کە بە یەکگرتوویمان پاشەکشە بە ڕژیم بکەین و بە تێکۆشانی فەرەچەشتمان ڕژیم لەو کردەوە دژە ئینسانیانەی پەشیمان بکەینەوە ڕێگە نەدەین کە چی دیکە داگیرکەران بە کوشتن و برین و بەندیخانە وڵامی مافخوازی نەتەوەکەمان بدەنەوە لیژنەی هەڵانگی ڕێکخراوەکانی ڕۆژهەڵات بەڵێ تەماشاوان بەشێک ژێ کۆفرانسا ڕۆژنەماوان